بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد وعلى آله وصحبه ومن اهتدى بهدى. أما بعد، خوش ويستانم خوای پروردگار جل جلاله کیمه درس کردوه بو اوی کوابی پرسیم بتا کو تنها. وما خلقت الجن والانس الا ليعبدون. خوای گورده فرمی مروف و پری و جنکانم درست نکردوه تنها بو ما بستگنه به اویش بریتیا لوک ایمه خوا بتا کو تنها بپرستین. بێگومان کاتێک ئێمە دەتوانین تا موچێژی عیبادەت و خواپەرستی بکەین، کاتێک کە خوامان ناسی بێ. خواناسینیش بەڕێزان لە چەند ڕێگایەکەوە دەبێ. یەکێک لەو ڕێگانەی کەوە ئێمە لێوە خوا دەناسین فطرەتە. پێغەمبەر صلی الله عليه وسلم دەفەرمێ کل مەولودی یولد علی الفطرة. هەر مرۆڤێک کە لەدایک بووە لەسەر سروشتی خواناسی لەدایک بووە. بۆیە کە لە مناڵێکی ساوا ئەپرسی چاوت کێ پیداوی، گوێچکەت کێ پیداوی، زمانت کێ پیداوی، کێ تۆی دروست کرد، دەڵێ خوا جەل لە جەلال. ئەمە فیطرەتە. ئینجا دووەم شت کە ئینسان لێوە خوای پەروەردگار دەناسی عەقڵە. ناچێتە عەقڵە و ئەم دەشت و دەرە، ئەم سەحرایە، ئەم ئەرز و ئاسمانە، ئەم هەموو ئات و هات و چوونی شەو و ڕۆژە و هەروەها خول خواردنی کەهکەشان و لە فولکە و فەلەکی خۆیان. ناچێتە عەقڵەوە کە ئەمانە بەبێ خالقێک بسنە ڕێوە و هات و چۆ بکەن. ڕێگەی سێهەممان بریتیە لە ڕێگەی گەردوون، واتە کتێبی گەردوون، کتێبی بوونەوەر، کتێبی سروشت. کاتێک کە ئینسان تەماشای کتابی گەردوون و بوونەوەر دەکا، شوێن دەستی پەروەردگار لە نەخشاندنی ئەم کەون و بوونەدا دەبینێ. ئینجا چوارەم شت بریتیە لە ڕێگای وەحی، واتە ئینسان لە ڕێگای وەحیەوە، لە ڕێگای قورئانەوە، لە ڕێگای سونەتی پێغەمبەرەوە سەلی الله عەلەیهی وەسەلەم دەتوانین خوای پەروەردگار بناسین بەو شێوازەی کەوا خۆی بۆی دیاری کردوین. چۆن بیناسین و چەند دەیناسین و چەندە عەقڵی سنوورداری ئێمە دەتوانێت خوایەکی بێسنوور بناسێت. لێرەوە لەگەڵمان من خوا پشتیوان بێت کە لە ڕۆژنەیەک دەلاقەیەکتان بەڕوو داواڵا دەکەین کە بریتیە لە کڵاو ڕۆژنە و دەلاقە نوورینەکانی دەروازەکانی ناسینی پەروەردگار لە ڕێگای ناوەکانیەوە. واتە هەر ناوێک لە ناوەکانی خوای پەروەردگار دەکەینە پێناسەیەک بۆی لێوە هەمومان هەم خوای خۆمان بناسین، هەم خۆمان جوان بکەین بەو ناوە جوانانەی خوای پەروەردگار کە دەگونجێت لە ژیانی ڕۆژانەماندا. هەندێک لە ناوەکانی بەکردەوە لە ژیانی ڕۆژانەی خۆماندا ڕەنگ پێ بدەینەوە و لێیانەوە دەستی نزا و پارانەوە و افتقاری و هەژاری و بەندەگی خۆمان بۆ قاپی پەروەردگار برز بکەینەوە. ئەویش ناوەکانی خوای ڕەب العالەمینە. بەڵێ هەر کاتی ئێمە بەڕێزان خوای پەروەردگارمان لە ڕێگەی ناوەکانەوە و لە ڕێگەی قورئانەوە و لە ڕێگەی سونەتی نوورینی پێغەمبەرەوە سەلی الله عەلەیهی وەسەلەم هاتین خوامان ناسی، ئەو کاتە تام و لەزەت لە عیبادەت دەبین. چونکە ئێمە بەر لەوەی فەرمانی خوا بپەرستە و نوێژ بکە و ڕۆژوو بگرە و زەکات بدە و حەج بکە و نەزەر مەکە و زینا مەکە و حەرام مەخۆ، تێکەڵاوی ناشتەعی مەکە، فەساد لە زەوی دامەنێەوە و هەروەها بەر لەوەی ئەمانە بناسین تۆ دەبێ ئامیر بناسی. ئەو کاتە گەورەی ئەمر و نەهیەکانت بۆ دەردەکەوێ. تا ئامیر نەناسی، تا خوای فەرمانکەر نەناسی، تا خوای ڕێگەریکەر نەزانین لە خراپەکان، ئەو کاتە بەڕاستی تۆ قەدر و بەهای فەرمان و نەهیەکان نازانی. بۆ ئێمە لە ڕێگەی ناوەکانەوە ئامیر دەناسین، ناهی دەناسین کە خوای ڕەب العالەمینە. لە ڕێگەی ناسینی خواوە ئێمە هەست بە قورسی ناکەین بۆ ئەنجامدانی عیبادەت، بەڵکو هەست بە تەشەرف، هەست بە شەرف، هەست بە عیزەت، هەست بە ڕێز دەکەین بۆ بەرەو خوا چوونمان. پاشان ڕێگایەکە بۆ دەستخستنی خۆشەویستی خوای پەروەردگار جەل جەلاله. هەر کامێک لێ ئێمە لە ڕێگەیەک لە ڕێگەکانی ناوەکانی پەروەردگارەوە دەتوانین بەرەو خوا بڕۆین. والذین جاهدوا فینا لنهدینهم سبلنا. خوای پەروەردگار دەفەرمی ئەوانەی تێ دەکۆشن لە پێناو گەیشتن بە ئێمە و عیبادەتکردنی ئێمە ڕێگایەکانی ناسینی خۆمانیان بۆ واڵا دەکەین. هەیە لە ڕێگەی قورئان خوێندنەوە، هەیە لە ڕێگەی عەفوی خواوە جەل جەلاله، هەیە لە ڕێگەی تەوابیەت و تەوبە وەرگرتنی خواوە، هەیە لە ڕێگەی ڕۆزی پێبەخشینەوە، هەیە لە ڕێگەی ماڵ پێبەخشینەوە، هەیە لە ڕێگەی مناڵ پێبەخشینەوە، هەیە لە ڕێگەی هیدایەتەوە، هەیە لە ڕێگەی ڕزق و ڕۆزیەوە و هەیە لە ڕێگەی ڕەحمەتەوە، هەیە لە ڕێگەی ڕزگارکردن لە ناخۆشیەکان، هەیە لە ڕێگەی شیفاهێنی خوای پەروردگارەوە.
وهروها هر كامك من لرقيق لرقايا كانوا خوامان لا خوشويز دبي زياد لا خومان وزياد لهمو اوشتاني كهمان او خاون ودار اوشتانيين انجار ناسيني ناوكاني پروردگار رقايا كبو شوق برو خوا برو تاسمندي بولاي خواي پروردگار جل جلاله انسان حتى زياتر خواب ناسي حتى زياتر گوري خوا مهرباني خوا بيسري خوا بينري خوا نزيكي خوا مهرباني خوا هداتي خوا پيبخشيني خوا بو ايما حتى زياتر خوا نعمت ريش بناسين ايما زياتر خوا من خوش دويت حتى گوري خوا من زياتر بودر كوي ايما زياتر تامو چيجي گفتو گو مناجات و عبادت و تويش لخواي پروردگار زياتر دا تشيجين وشوق إليك پیغمبر پارا و توصاز فرميتي اي خواي پروردگار داوي شوق داوي تاسمندي داوي تشيجي شوق لقاي تو لأكيني پروردگار ها اما برزان كاتكا بوي نخوشي او نخوشي درمي كبلا بو بوا مزگوتا كان من لداخرا درگاي مكو مدينة داخرا چند هست من بعزار بعذاب بنا راحتي بغم دكرت ادي اگر بيتو خواي پروردگار جل جلاله اما بيباش بين لبيني خواه لرجي قامة دبيتان قرز بيت لبر او پیغمبری خواه صلى الله عليه وسلم او اندل شونش دادمايا والشوانا لبريو بخواه استراحت بكا دهار لشونش دادمايا طاقات شکاني داوسا او اندل چه جي روحاني بيني ولا تامو چهش لگل پروردگار آگاي لازاري جستنا ماوا موسى عليه السلام او اندل گفتو گوي لگل پروردگار پی خوش بوا خواهي گور يك پرسيار لدك هذا فهمي وما تلك بيميني كيا موسى اي موسى ما چه بدستوا قال هي عصايا اي پروردگار ما گوچانا اتوكا عليها لخوم يدوان سر و اهوشو بيا على غنمي مرو بزنو اجركان مي پي لدا خرم وليا مآرب اخرى و تسندين كاري ترم پي خواهي گارو بس پي فرمو اما چيا پيت ام هم ولا مانا اما بلغي لسر و كمان شوقيان هبو بو خواهي پروردگار بو ناسين پروردگار والد دكا گفتو گو لگل خواه بسر بردنی کاد لگل خواه تامو چیج عبادتو لگل خواه گزر کردنی کادو تمن براسی هیچ تیک تای ناکات اینجا الفرح بالله جل جلاله انسان که خواه دناسه زور دل خوشا زور شادمانا اگر لنا خوشی دابی و لسر جگه کوتبی اگر لسز نابی اگر لحجاری دابی اگر للی قومان دابی اگر لبیر یک دابی اگر اسیر یک بی لسز ناوکو یوسف اگر لعشقو تک دابیوکو محمد صلی اللہ علیہ وسلم لا تحزن ان اللہ معنا نگران ما بهرگیس خواه لگلتا انسان که خواهی ناسی که زانید خواه لگلتا فلا تخاف ولا تحزنو نبترسن نغمبار بن بوی پیغمبری خواه بابو بکر ده فرمی ما ترسا غمبار ما بخواه لگل من دایا اینجا ناسینی خواه و ناسینی ناوکانی خواه هو كارك بوتشونا بهشت پیغمبر ده فرمي صلى الله عليه وسلم إن لله 99 اسما 100 إلا واحدة پیغمبر إخوة صلى الله عليه وسلم ده فرمي خواه جل جلاله صد ناوه هي جغل يك واتا جغل الله نوتنو ناوة هر کس ایک بيان جميره من احصاها هر کس ایک بيان جميره بيان خوينه لبريان کا كاريان پیبكا دخل الجنة او ده چه تباشتوا ده ایمش لما جي پیروزه دا با ناوکانی خواه بخوینین ناوکانی خواه لیان تیب گین ناوکانی خواه کاریان پیب کین بو اشتایسته بهش بین انشاء الله تعالی اینجا امید من بخواه ده بگه خواه ناسی خواه که ازانی چند مهربان ازانی چند توبه ورگر ازانی چند لبیانو بولی خوشبونی بندکانی بو عفو کردنیان بو اللہ جهنم رزگار کردنیان بو بهشت کردنیان بلیقای خوشت کردنیان حساب کردنیان لزمرو تاقمی بهشتیان لگل پیغمبران و صالحان و شهیدان و رازگویان بو انسان خواب ناسی قد بی هیوانا بی لا تقنطو من رحمت الله بی هیوانا بن لرحمت خوا اما لرگی ناسی ناوکانی پروردگارا انا عند ظن عبدی بی پیغمبر صلی اللہ علیہ وسلم دا فرمی خواه فرمویتی لفرمو دی قدسی با بندکانم گمانی باشم پی ببن چونم گمان پی ببن وام للاین اگر واب زن خوشم دون خوشم یانم دوی اگر واب زن سریان دخم سریان دخم اگر وام گمان پی ببن که لیان خوش دبم لیان خوش دبم اگر وام گمان پی ببن که هدایتیان دادم هدایتیان دادم بای همو من لرگی نوجوانکانی خواه و گمان من بخواه
جوان و باش بێ اینجا لە ڕگەی ناوە جوانەکانی خواوە ڕەوشتمان جوان دەبێت خوای پەروەردگار دەفەرمێ جەلە جەلاله ولله الاسماء الحسنى فادعوه بها بۆ خوای پەروەردگارن هەرچی ناوە جوانەکان هەن پێی بپارێنەوە داوای لە خۆشبوونی لێ بکەن خۆی پێ بڕازێننەوە ئاخر بەندێک خوا بناسێ کە خوای پەروەردگار عەفویە چۆن خەڵک عەفو ناکا چۆن گەردنی خەڵک ئازاناکا چۆن لە خەڵک نابورێ ئەگەر ئینسان بەندەکان خوا بناسن کە بەخشندەیە چۆن بە خەڵک نابەخشن چۆن پارە بە خەڵک نادەن بە قەرز چۆن خەندە ناخەنە سەر ئەو لێوانەی کەوە خەندەیان لێتۆراوە چاو بەفرمێسکن چۆن چاکسازی نانێنەوە لە کۆمەڵگەدا چۆن دڵی خەڵک خۆش ناکەن چۆن خەڵک ئازاد ناکەن چۆن خەڵک باری قورسی خەڵک هەڵناگرن چۆن دەستبار بۆ خەڵک ناگرن و چۆن یارمەتی هەژاران ناکەن چۆن سیلەی ڕەحم بەجێ ناهێنن بێگومان هەرچی کاری جوانە لەو کەسانە دەوەشێتەوە کە خوا دەناسن و لە ڕێگەی ناوە جوانەکانی خوای پەروەردگارەوە جەلە جەلاله خۆیان دەڕێزێننەوە بە ئاکاری جوان ئینجا ناسینی خوای پەروەردگار کاری دڵە کاری دڵیش لە کارەکانی ئەندامەکان گەورەترە ئینسان کە خوای ناسی بە دڵ خوای خۆش دەوێ تەسلیم بە خوا دەبێ بۆ خوا دڵسۆز دەبێ بۆ خوا خۆ بەکەمگر دەبێ بۆ خوا دڵی پڕ دەبێ لە عەشق لە ئەوین لە خۆشەویستی لە شەرم لە شکۆ لە تەوازۆع چەند کەسمان هەیە نوێژی زۆر دەکا ڕۆژی سونەتی زۆر دەگرێ عمرەی زۆر دەکا حەز دەکا زەکات دەدا سەدەقە دەکا بەڵام لە ڕۆژی قیامەتدا ئەمانە هیچ بەهایەکیان نیەزانی بۆ لەبەری خلاصی نەبووە لەبەری لەگەڵ ئیمانەکەیدا ڕازگۆ نەبووە لەبەر ئەوەی کەوە کار و کردەوەکانی بۆ خوا ئەنجام نەداوە بەڵام ئینسان ئەگەر هاتوو لە دڵەوە بە خوا ئاشنا بوو لە دڵەوە خوای خۆشویست لە دڵەوە بەندەجی بۆ خوا کرد لە دڵەوە تاسەی بۆ خوا هەبوو لە دڵەوە بۆ خوا جووڵا لە دڵەوە دەیوەدی نەسەڵاتی خوای نوێژم و نووسێکی قوربانی کردنم و مەحیایە ژیانم و مەماتی مردنم لله ڕەبی العالەمین بۆ خوایە کەسێک لە دڵەوە بۆ خوا تەسلیم ببێ ئەندامەکانیش تەسلیم دەبن ئەلا ئینە فی الجەسەدی مودغە ئیذا سەڵەحەت سەڵەح الجەسەد کولو و ئیذا فەسەدەت فەسەد الجەسەد کولو ئەلا وهیە القەلب پێغەمبەر دەفەرمی صلی الله عليه وسلم لە جەستەی هەر کامێکتاندا پارچە گۆشتێک هەیە دەوری پاشا دەبینێ هەر کاتی ئەم پارچە گۆشتە ئەم پاشایەی جەستەی ئینسان ساغ بوو هەموو ئەندامەکان ساغ دەبێ ئەلا وهیە القەلب ئەویش دڵە بۆیە خۆشەویستان با ئێمەش لەم مانگی پیرۆزی ڕەمەزانەدا لەگەڵمان بن دەرگای دڵمان بکەینەوە بۆ ناوەکانی خوا بۆی لە دڵەوە خوای پەروەردگار جەلە جەلاله لە دڵمان بکەینێ عەرشی خۆشەویستی و قبولکردنی پەروەردگار بۆی لە ئەندامەکانمان دەڕەنگ بداتەوە پێیان بپاڕینەوە بە ناوەکانی خوای پەروەردگار خۆمان جوان بکەین خۆمان بڕازێننەوە بەکردەوەش لە ژیانی ڕۆژانەماندا بەرجەستێ بکەین ئەقول قولی هذا وأستغفر الله لي ولكم أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته